وەڵای لە تورکیا ئەنتالیا ئالانیا هاتمە. 15 ساڵە ڤێدێمە ڤێدێ ژیان دکم. ئەژێ بەحرمە. تو بە چ بەشداری کرد؟ نەکس تەقلا؟ وەڵی بە زمانێ وا نزانم یعنی. نەکس نەکس. تو چەند ساڵی مەلەوان بوو؟ زاڕووکی بە ناو بەحرێ گەورە بیم. چاوە فێر بوو مەلەوانی؟ مۆڵە مە سەر قەلاوی قەلا بن سەر بەحرێ. تا شیا هیچ پلەک بەدەست بینی؟ نا یەکەمیان دووەم؟ نا نزانم نزانم. دشێ ئەو نمایشە بۆ پایتەخت میدیا دووبارەکەی؟ بەڵێ ئەزێ بکەم. فەرموو. تەسویرە هەیە؟ لاده كله لاده عمال لاده عمال لاده لاده لاده. ئاگا لە خۆ بێ. بگری؟ ها بڕۆ. انا.